هونەری خاڵکوتینی کوردانە و مەترسی لەناوچوونی هەتایی. ئەمڕۆ لەبەردەم ماڵی سۆفی کەریم لە سلێمانی لێرەین بۆ پێشکەشکردنی ئەم بەرنامەیە کە چۆن ئەم هونەرە کوردییە دێرینە مەترسی لەناوچوونی هەیە. لەگەڵمان بن. ئەمڕۆ خاڵکتین بە شێوەیەکی بەرچاو باوێتی لە جیهاندا. ئەم شەپۆلە کوردستانیشی گرتۆتەوە. شەپۆلەکە هێندە خێرا و کاریگەرە تەنانەت خەریکە ناوەکەشی لە نێوانماندا لە خاڵکتینەوە دەگۆڕێ بۆ تاتوو کە وشەیەکە لە 20 ساڵی ڕابردووە و لە زمانی ئینگلیزیەوە هاتۆتە ناومان. لە ڕابردوودا خاڵکوتین لە ناو کوردەواریدا شێوەی لێدانی جیاواز بوو و نەخشەکانیش بە تەواوی جیاواز بوون لەوەی ئەمڕۆ کە بە تاتوو دەناسرێت. خاڵکوتین هونەرێکی دێرینی مرۆڤایەتییە و بەپێی سەرچاوەکان بۆ هەزاران ساڵە ئەم هونەرە هەیە. ئەو خاڵکوتینانەی دۆزراونەتەوە گرنگی ئەم هونەرە لە کۆمەڵگەی سەرەتاییدا دەخەنە ڕوو و دەری دەخەن کە چۆن مرۆڤایەتی ئەم هونەرەی بۆ مەبەستی جیاواز بەکارهێناوە. لە ڕاستیدا لە ڕابردوودا لە ناو کۆمەڵگەی کوردیشدا خاڵکوتین بە شێوەیەکی فراوان باو بووە. خاڵکوتین هونەر و نەریتێکی دێرینە و هەتا ئەم دواییە وا بڕوا دەکرا کە کۆنترین مرۆڤی خاڵکوتراو لە مێژوودا کە بناسرێت لە وڵاتی شیلی لە ئەمریکای باشوور دۆزرابێتەوە. بەڵام نوێترین لێکۆڵینەوە ئەو بۆچوونەی گۆڕیوە لەبەرئەوەی کە هەندێک گومان لەسەر تەمەنی ئەوەی شیلی دروست بووە. ئەوەی کە ئەمڕۆ ڕوونە، توێژەران کۆکن لەسەر کۆنترین خاڵکوتین لەسەر لەشی کەسێک کە لە ئەوروپاتا دۆزراوەتەوە. چیرۆکی ئەم خاڵکوتینەش سەیر و سەمەرەیە. لە ساڵی 1991 دا دوو گەشتیاری ئەڵمانی تەرمی کەسێکیان دۆزیەوە لەسەر چیای ئەلپ و لەناو بەفردا. ئەوان پێیان وابوو کە ئەوە تەرمی کەسێکە کە ڕەق بووەتەوە و دەستبەجێ لایەنی پەیوەندیداریان ئاگادار کردەوە. بەڵام دواتر کە تیمی تایبەت گەیشت، دەرکەوت کە ئەو مرۆڤە هەزاران ساڵ پێشتر کۆچی دوایی کردبوو. لەوە سەیرتر، بەپێی لێکۆڵینەوە سەرەتایەکان، ئەو کەسە نزیکی. 61 خاڵی کوتراوی پێوەیە. سەرەڕای ئەوە، لەوانەیە پرسیار بکرێت کە دۆزینەوەی تەرمی کەسێک لە ناوەندی ئەوروپادا کە خاڵکودینی پێوەیە و نزیکی 5300 ساڵ لەمەوبەر کۆچی دوایی کردووە، پەیوەندی بە خاڵکوتینی کوردیەوە چییە؟ بەڵام ڕاستیەکەی پەیوەندیکی زانستی ڕوون هەیە لەبەرئەوەی کە 92% ی جینی ئەو کەسە هی خەڵکی ناوچەی ڕۆژهەڵاتی نزیکە کە کوردستانیش بەشێکە لێی واتە تەنها 8% ی ئەوروپیە. ئەمە چەند شتێک دەگەێنێت یەکەم کە ئۆتزی لە ناو کۆمەڵگەیەکدا بووە کە لە ئەوروپا هێشتا خوێنیان ڕۆژهەڵاتی بووە وەک لە ئەوروپی جگە لەوە کە هێشتا بە تەواوی تێکەڵی ئەوروپی نەبوون بۆیە تەنها 8% ی جینیان ئەوروپی بووە لەبەرئەوە ئەگەری زۆر هەیە کە دابونەریتیشیان زیاتر ڕۆژهەڵاتی بووبێت و ئەو ژمارە زۆرەی خاڵکوتینانەش ئاماژە بن بەوەی کە باووباپیرانی. داب و نەریتەکەیان لە ڕۆژهەڵاتەوە لەگەڵ خۆیان بردبێتە ئەوێ. سەرەتا لەبەرئەوەی کە ئۆتزی لە ناوجەرگەی ئەوروپادا دۆزرایەوە، ئەوان گورچ ڕوخسارێکی ئەوروپیان بۆ دەموچاوی پێشنیاز کرد. بەڵام دوای دۆزینەوە نوێکان دەڵێن دەبێت ڕەنگی پێست و ڕوخساری ئۆتزی بگۆڕێت بۆ ئەوەی کە گوزارش لەو جینە بکات کە هەیبووە و زیاتر ڕوخسارێکی ڕۆژهەڵاتی هەبێت وەک لە ئەوروپی. بەڵام بوونی 61 خاڵی کوتراو ئەوە دەگەیەنێت کە ئەو دابونەریتە زۆر بەهێز بووە لە ناو کۆمەڵگەکەیاندا و بەڵگەکان هەن لەسەر ئەوەی کە خاڵکوتین لە ڕۆژهەڵات و باکووری ئەفریقادا هەبووە. کۆنترین خاڵکوتین لە ناو میسرەکاندا دۆزراوەتەوە و بەنزیکی 5000 ساڵ لەمەوبەر خەمڵێنراوە. هەروەک لەم وێنانەدا دەبینرێت. جاران خاڵکتین لە ناو کووردا زیاتر باو بووە خەڵکە بە تەمەنەکان ئاگاداریەوەن خاڵکتین لە هەندێک ناوچەدا پێی کوتراوە دەق جا هەرچەندە سەرچاوی زۆر دێرین لەسەر دابوو نەریتەکە لە ناو کووردا نییە سەر ڕایەوە لە کۆتایی سەدەی نۆزدەهەمەوە هەندێک لە ئەوروپیەکان زانیاری وردیان لەسەر خاڵکوتین لە ناو کوردا تۆمار کردووە کە هەندێک جار زانیاری چاوەڕوان نەکراویان تێدا. ئەو زانیاریانە ئاماری خاڵکوتینی لە ناو نێر و مێی ناوچەکانی باشوور لە زاخۆ، ڕەواندز، دیانا، ئاکرێ، سلێمانی و کەرکووک تێدایە و بە جوداش لە ناو ئێزدی و کەلهوڕ و یارسانەکانی کرماشان ئاماژەی پێکراوە. ئەم هونەرە لە کوردەواریدا و لە ناوچەکانی باشوور و ڕۆژهەڵاتی کوردستان بە خاڵکوتین دەناسرێت، بەڵام لە باکوور و ڕۆژاوای کوردستان بە دەق. وشەی خاڵکوتین لە لەوە چێ لەوە هاتبێت کە ئەم نەخشە بۆ ئەوەی کە لەسەر پێست بنەخشێنرێ بە شێوەی خاڵی دانەدانە سەرەتا دەست پێکرێ بۆی نەخشەکە دروست کرێ یا لەوانەیە لەوە هاتبێت هەندێک جار خەڵک تەنها چەند خاڵێک دەکوتێ بەڵام وشەی دەق وشەیەکی خوازراوی عەرەبیە و مانای لێدان یان کوتان دەدات. وەک پێشتر ئاماژەی پێکرا لە سەدەی نۆزدەهەمەوە ئەوروپیەکان زانیاریان لەسەر خاڵتین لە ناو کوردا تۆمار کردووە. کۆنترین ئاماژەکردن کە بناسرێت لەسەر خاڵتینی کوردانە لەلایەن پیاوێکی فەرەنسیەوە بە ناوی مۆرگن. مۆرگن لە کۆتایی سەدەی نۆزدەهەمە دێتە کوردستان و دەچێتە ناوچەی کرماشان. ئەو لەوێ زانیاری لەسەر زاراوە کوردیەکان و خاڵکوتین لەناو ئەو ناوچەی کوردستاندا تۆمار دەکات. دواتر ئەو زانیاریانە و نەخشە کوردیەکان لەناو ژناندا، نەخشی خاڵکوتین، لە پەرتووکەکەیدا بڵاو دەکاتەوە. مۆرگن پەرتووکەکەی لە ساڵی 1895 دا لە ژێر ناونیشانی نێردەی زانستی بۆ وڵاتی فارس چاپ کراوە. بەڵام ئەو پێش ئەو ساڵە چووەتە ڕۆژهەڵاتی کوردستان. لەوێ ئاماژە بە خاڵکوتین لە ناوچەی کرماشان دەکات و دەڵێت کە لە ناو ژنانی ناوچەکەدا زۆر باوە و بە تایبەتی ژنە بەتەمەنەکان. بەپێی مۆرگن، ئەو سەردەمەش وردە وردە دابونەریتە کوردیە دێرینەکە لە ناو نەوەی نوێتردا ڕووی لە کزبوون کردبوو لە ناو بە تەمەنەکاندا زیاتر هەبووبوو. مۆرگن دەڵێت کە ژنان لە پیاوان زیاتر خاڵکوتین دەکەن و ئەوان لەسەر دەموچاو، دەست و قاچ و هەموو لەشیان دەیکەن. بەڵام وا دەردەکەوێت کە ئاماژەکردنی مۆرگن بۆ هەموو لەش بە گشتی بێت و بەڵگەی بۆ ئەوە نەداوە بەدەستەوە. دواتر وێنەی نەخشی خاڵکوتینی سەر دەموچاو و دەستی خسۆتە ڕوو. هەرچەندە بە وێنەکەدا دیارە مۆرگن وێنە کێشی زۆر بە توانا نەبووە، بەڵام ئەوەی کە گرنگە ئەو کۆمەڵێک نەخشی خاڵکوتینی لە ناوچەی کرماشان لە ناو ژناندا تۆمار کردووە. مۆرگن دەڵێت لە ناو پیاواندا خاڵکوتین زیاتر بۆ دەرخستنی هێز و نیشانەی هۆز لەسەر قۆڵ و دەست و سنگیان دەیکەن. بەڵام لە ناو ژناندا بۆ مەبەستی جیاواز بەکارهاتووە، بۆ جوانی، بۆ پاراستن لە چاوی پیس، وەک دەرخستنی باری هاوسەرگیری و چەندین لایەنی تری جیاواز کراوە. لە ناو کورددا تێکەڵی بۆی خاڵکوتین لە چەند شتێک دروست کراوە. لە کرماشان لە ڕەشی چرا و شیری دایک و هەندێک جار ئاوی ڕوەکی تر. بەڵام لە ناوچەکانی تر هەندێک جیاوازی کەم هەبووە. مۆرگن زانیاریەکانی لە ناوچەی کرماشان تۆمار کردووە. بەڵام خانمێکی ئینگلیز بە ناوی ئیسێل درۆوە. دەچێتە ناو ئێزدییەکان و لەسەر خاڵکوتین دەدوێت. لە بەشێکا ئاماژە بە بۆیەی خاڵکوتین دەکات لە ناو ئێزدییەکاندا. ئەو دەڵێ، تێکەڵەکە لە زەرداوی زراوی مەڕ و شیری من دایکێک کە منداڵەکەی کچ بووبێت. ئێزدییەکان پێیان وابووە کە ئەگەر شیرەکە هی دایکێک بێت کە منداڵەکە کوڕ بووبێت، ئەوا دواتر شوێنی خاڵەکە هەوی دەکرد و ئەمە لەگەڵ سووتووی چرایەک تێکەڵ کراوە کە ڕۆنەکەی ڕۆنی زەیتوون بووبێت. لە ناوچەکانی تری کوردستانیشا هاوشێوەی ئەمە بووە. ئەم تێکەڵە دواتر وەکو هەویری لێکراوە و بۆ کوتینەکە بەکار هاتووە. ئیسێل کەسێکی کۆمەڵناسی بەریتانی بووە و پەرتووکێکی لەسەر ئێزیدییەکان لە ساڵی 1941 دا دەرکردووە لەژێر ناونیشانی تاوسی فریشتە. ئەو لە سەردانەکەیدا هەندێک پرسیاری لە ئێزدییەکان کردووە سەبارەت هۆکاری خاڵکوتین. ئەوان زۆرینە پێیان وابووە بۆ جوانی دەیکەن و بەڵام سەرنجی داوە کە بۆ مەبەستی ئازارشکاندن و پاراستن لە چاوی پیسیش کردویانە. ئیسێل کۆمەڵێک نەخشی خاڵەکانی لە پەرتووکەکەیدا تۆمار کردووە، هەروەک لە وێنەکەدا دەبینرێت. کەسێکی تر بە ناوی هینری فیڵد کە کۆمەڵناس بووە، لە ساڵی 1958 دا پەرتووکێکی لە سەر خاڵکوتین لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئاسیادا دەرکردووە. ئەم پەرتووکە زانیاری و ئاماری وردی لەسەر خاڵکوتین لەسەر کورد تێدایە. پەرتووکەکە باسی خاڵکوتین دەکات لە ناوچەکانی کەرکووک، سلێمانی، زاخۆ و چەند ناوچەیەکی تری کوردستان، هەروەها بە جوداش ئاماژە بە خاڵکوتین لە ناو ئێزدییەکاندا دەکات. ئەویش هاوشێوەی ئەوانی تر دەڵێ خاڵکوتین لە ناو ژناندا زیاتر باوە وەک لە ناو پیاوان. بەڵام کارەکەی هێنری فیڵد وردەکاری و ئاماری زۆر وردی تێدایە. ئەو نەخشەکان و ناوچەکانی خستۆتە ڕوو. واتە کارەکەی هینری فیڵد زیاتر لێکۆڵینەوەیەکی زانستییە وەک لە ئاماژەکردنی سەرپێیی. هێنری فیڵد یەکێکە لەو کەسانەی کە زۆر بە وردی لەسەر خاڵکردنی لەناو کورد و خەڵکی ئاسیادا دواوە. ئەوەش بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئەو کۆمەڵناس بووە. ئەم پیاوە لە ساڵی 1958 دا هاتووە جۆرەکانی خاڵکتینی لە باشووری کوردستان و ئاسیای لە پەرتووکێکدا لەژێر ناونیشانی نەخشکردن لەسەر لەش لە باشووری ڕۆژئاوای ئاسیادا تۆمار کردووە و لە ناو کورد ئەو کردوونی بە چوار گروپی ناوچەییەوە. ناوچەکانیش بریتین لە سلێمانی و کەرکووک وەک یەک گروپ، زاخۆ و دەوروپەری گروپێکی تر، ئاکرێ و دیانە و ڕەواندز وەک گروپێک و لە بەشێک لە ناوچەی ئێزدیەکانیش وەک گروپێکی تر. ئەم توێژەرە کارێکی زۆر ئەکادیمی وردی پڕ زانیاری لەسەر خاڵکوتین لە ناوچە جیاوازەکانی باشووردا کۆکردۆتەوە لە ناو ژنان و پیاواندا. ئەو دەیان نەخشی خاڵکوتینی لەسەر بەشە جیاوازەکانی لەشدا تۆمار کردووە و جیاوازی لە نێوان ناوچەکان و نەتەوە جیاوازەکانیش تۆمار کردووە. چەند سەرچاوەیەکی تریش نەخشیان تۆمار کردووە، بەڵام هیچیان وێنەی هنری فیڵد بە وردی کاریان نەکرد. هنری فیڵد وەک کۆمەڵناسێک ویستوێتی بە قووڵی لە خاڵکوتین لە ناوچەکەدا تێبگات، لەبەرئەوە ئاماری لە ناوچەی جیاواز وەرگرتووە. هاتووە لە هەر شوێنێکیش ژمارەی خەڵکەکان، ئەو بەشەی لەش کە خاڵەکەی لەسەر بووە و ئەو بەراوردی زانیارەکانیشی کردووە. هنری کۆمەڵێک نەخشی نایابی لە ناوچە جیاوازەکان وەرگرتووە و هەموویانی بە دەست دروست کردۆتەوە و لە پەرتوکەکەیدا بڵاوی کردۆتەوە. ئەوەی کە مایەی سەرنج بوو، لە ناوچەی سلێمانی و کەرکووک لە ناو پیاواندا کەمینەی خاڵیان لەسەر ناوچەوان و لای کۆتایی برۆ و سەری لووت کوتیوە. لە منداڵی ئێمەدا هەندێک جار قەرەجەکان دەگەڕان. ئەوان دەگڕان و ئەو خاڵەیان لەسەر پێست بۆ خەڵک دەکوتا. و هەندێک جاری تر خەڵکانێک ئەمڕۆ هەن کە تەمەنیان هەیە و دایکیان لە مناڵیدا ئەو خاڵانەیان بۆ کوتیون. و جاری واش هەبووە کەسێک بۆ خۆی کوتیوە یا هاوڕێیەکی هاوکاری کردووە لە کوتانی ئەو خاڵانەدا. خاڵکوتینی کوردانە بەشێک لە هونەر و بیروبۆچوون و داب ونەریتی کوردانەی تێدا حەشاردراوە، لەبەرئەوە تۆمارکردن و پاراستنی ئەم نەخشانە دەبێتە هۆی. زیاتر دەوڵەمەندکردن و ناسینی فەرهەنگی کوردی. بەداخەوە جگە لەو کارانەی کە ئاماژەمان پێکرد، شتێکی ئەوتۆ لە بەشەکانی کوردستاندا سەبارەت خاڵکوتین نەکراوە. بەڵام لە ناو ئەو نەخشانەی کە توێژەران بۆیان تۆمار کردووین، هەندێک لە نەخشەکان بوونەتە مایەی سەرنجی توێژەران و هەر یەکێک لەم نەخشانە بۆ مەبەستی جیاواز لەسەر لەش کوتراون. لە ناو ئەو نەخشە کوردیانەی کە کراون چەند دانەیەک بە تایبەت دووبارە دەبێتەوە، لەوانە، خەزاڵ یاخود ئاسک، ئەمە بە تایبەت لە ناو ئێزیدیەکاندا زۆر سەرنجدراوە و نیشانی جوانی و ئازادی بووە، زۆربەی جار ئەو جۆرە نەخشە لەسەر مەچەک و باسک کراون. خۆرێک بە تیشکەکانیەوە، ئەمە زۆر جار سیمبڵی هێزی گەردوون و ژیان بووە و بۆ مەبەستی پاراستن لە چاوی پیس و بەختی خراپ دانراوە. خۆر و تیشکەکانی بە تایبەت لە ناو کورددا لە ناو ژن و پیاودا باو بووە. شانە لە ناو کورددا کوتینی شانە بۆ مەبەستی پاراستن بووە لە چاوی پیس و خراپە و وەک پارێزەری کەسەکە بوو. ئەوە لە ناو کوردی موسڵمان و ئێزیدی هەبووە. بەڵام لە ناو ئێزیدیەکانا زیاتر باو بوو. لەو ئەچێت لە بیروباوەڕی کۆنی کوردیدا شانە ڕۆڵێکی گرینگی هەبووبێت. لە ناو کورددا کاتێک کە مناڵ چلەی لە ناو ئاودا دەرکراوە، ئەو دەفرە کە منداڵەکەی تێدا دانراوە، شانەیەکیشی تێدا دانراوە. دیارە بۆ هەمان مەبەستی پاراستن بووە لە شتی خراپ کە جاران بەشێک بووە لە بیروباوەڕی کورد. هەروەها بەرامبەر بە مەزاری شێخ عادی لەسەر دیوارەکەی شانەیەک دەبینرێت. بوونی ئەو شانەیە وەک خاڵ لەسەر قۆڵی کورد و دانانی لە ناو تەشتی دەرکردنی چلەی مناڵان و بەرامبەر مەزاری شێخ عادی هیچ گومانێک ناهێڵنەوە کە ئەو خاڵکوتینانە لە ڕابردوودا مانایەکی گرنگتریان هەبووە لەمڕۆ و لە بیر و بڕوایەکی زۆر دێرینەوە بۆمان ماوەتەوە. هەرچەندە زۆر لەوانەی کە خاڵکوتینیان کردووە لە ناو کوردا زۆرینە دەڵێن بۆ جوانیە و کەمتر ئاماژە بە لایەنی ڕۆحی دەکەن، بەڵام ئەو نمونەیە بیروباوەڕێکی دێرین و قوڵ لە ناو کوردا سەبارەت بە خاڵکوتین دەخاتە ڕوو. بە گشتی لە ناو کوردا خاڵکوتین بۆ چەند مەبەستێک بووە، بۆ پاراستن لە چاوی پیس و بەختی خراپ، هەندێکیان بۆ جوانی و هەندێکیان وەک جۆرێک لە بیروباوەڕی ئاینی و هەندێکی تر جادووگەری و ئەوە جگە لەوەی کە وەک ئازارشکێن سوودی لێ بینراوە. من لەگەڵ کەسێکی گەرمیانیدا ئەم خاڵکوتینەم باس کرد. ئەو گوتی خەڵک لە شوێنی کۆتایی برۆیاندا سێ خاڵیان کوتیوە و وەک ئازارشکێنی سەرئێشەی درێژخایەن کردوویانە. ئەوەی مایەی سەرنجە، بەشێکی زۆر لە توێژینەوەکان لەسەر خاڵکوتینەکەی کابرای بەفر ئۆتزی بۆ مەبەستی ئازارشکاندن بووە. ئەو زۆربەی لەسەر جومگەکانین کە بەپێی لێکۆڵینەوەکان ئەو پیاوە لە ژیانیدا جومگەکانی کێشەیان هەبووە و ئازاریان هەبوو. بە گشتی لە ناو پیاوی کورددا زۆربەی لەسەر دەست و قۆڵیان کردویانە، بەڵام لەسەر دەموچاو و لە شوێنی جیاوازی وەک سەری لووت، نێوان چاو و گوێ، ناوچەوان و ڕوومەتیش ئەنجام دراوە. لای ئافرەتان لەسەر دەموچاو و لە شوێنی جیاوازی وەک دەست و قۆڵ و قاچ، هەروەها هەندێک جار لەسەر چەنەوە دەستی پێکردووە بۆ خوارەوە بە ناو سنگ. ئەوەی مایەی سەرنجە هەندێک جار لە ناوچەکانی باکووری کوردستان هەتاوەکو ئەمڕۆ لەناو ئافرەتە بەتەمەنەکاندا لەسەر گەردنیان درەختی ژیان هەتاوەکو سەرسنگیان دەبینرێت کە ئەوە هاوشێوەی درەختە پیرۆزەکەی مێسۆپۆتامیایە. ئەمە دێرینی داب و نەریتەکە لە ناو کورددا دەخاتە ڕوو. ئەم هونەرە لە ڕابردوودا لە ناو کورددا وەک بینیمان زۆر باو بووە، بەڵام گومان لەوەدا نییە کە ئەمڕۆ ڕووی لە کاڵبوونەوە و لەژێر مەترسی لەناوچووندایە. لە تەکیشیا دەشێت بەشێک لە فەرهەنگی کوردی بکەوێتە ژێر مەترسی لەناوچوونەوە. بۆیە خەڵکانێک دەرکیان بەم مەترسییە کردووە، لە ڕێگای پرۆژەیەکەوە ویستوویانە ئەم هونەرە کوردییە تۆمار بکەن و بیپارێزن. هەندێک جار خەڵکی بێگانەش لە دەرەوەی کۆمەڵگەی کوردی هەستیان بە پرۆسەی لەناوچوونی هونەرە کوردییەکە کردووە. ڕۆژنامەنووس و فۆتۆگرافەری ئەمریکی جودی هێڵن بۆ ماوەیەک لە دوای ساڵی 2010 وە لەگەڵ کوردانی باکوور و ڕۆژئاوادا کاری کردووە. لەو ماوەیەدا ئەو خاڵکوتینی کوردانە سەرنجی ڕادەکێشێت. بەڵام ئەوەی کە زیاتر لای سەیر بووە، سەرنجی داوە کە تەنها ئەو ژنانە خاڵیان پێوە بووە کە لەدایکبووی ساڵی شەستەکان بوون و نەوەی نوێ خاڵکوتینی کوردانەیان نەکردووە. بۆیە. لە کاتێکدا کە جیهان خەریکی کێشەی سیاسی کۆبانێ و هێرشی داعش بوو، ئەو دەرکی بە مەترسی لەناوچوونی خاڵکوتینی کوردی کردووە و بۆ ئەو مەبەستە پرۆژەیەکی فۆتۆگرافی لەسەر ژنەکانی کۆبانی ئەنجام دەدات لەژێر ناونیشانی دوا ژنە خاڵکوتراوەکانی کۆبانێ. لە ڕێگای ئەو پرۆژەیەوە ئەو وێنەی هەموو ئەو ژنانەی گرتووە کە خاڵیان بۆ کوترابوو. جودی دەڵێت ئەو هونەرە لە ناو کوردا ڕوو لە ناوچوون دەکات. لەبەرئەوەی نەوەی نوێ یان گوتویانە حەرامە یان بە شتێکی کۆن و ناشرین بینیویانە. جودی لەو پرۆژە فۆتۆگرافیەدا چەندین نمونەی لە ناو ژنانی کۆبانیدا تۆمار کردووە و لە یەکێک لە گفتوگۆکانیدا کە بۆ ناشناڵ جۆگرافی کراوە باس لە وردەکاریەکانی پرۆژەکەی دەکات. هەمیشە بابەتی ڕەگ و ڕیشە و ناسنامە جێی بایەخی ئەو کوردانەیە کە لە دەرەوەی کوردستان دەژین. هەندێک لەم کوردانە سوودیان لە خاوتینی کوردانە بینیوە بۆ مەبەستە. ئەو کەسەش کیژێکە بە ناوی ئێل و ئیانە کە ڕەگ و ڕیشەی بنەماڵەکەی دەگەڕێتەوە بۆ دەرسیمی باکووری کوردستان. باو باپیرانی ئێلو لە باکووری کوردستانەوە لە دەست ڕەشەکوژی تورکان چوونەتە ئەڵمانیا. ئێلو لە ئەڵمانیا لەدایک بووە، بەڵام ئەو شوێنێکی تایبەتی بە خاوتینی کوردانە لە وڵاتی پورتوگال کردۆتەوە و ئامانجیشی ئەوەیە کە بەردەوامی بەم فەرهەنگە کوردییە بدات و بیپارێزێت. ئێلو سەرەتا ئاشنای خاوتینی وڵاتەکانی ئاسیا بووە، بەڵام وەک زۆر منداڵی تری بنەچە بێگانە لە هەندەران، بابەتی ناسنامە لە تەمەنێکدا بووە بە پرسیار بۆی و ئەو ویستویەتی ئاشنای ڕەگ و ڕیشەی خۆی ببێت و لە بنەماکانی تێبگات. دواتر بیری لەوە کردۆتەوە کە ئاخۆ نەتەوەکەی خۆی هونەری خاڵکوتینیان هەبێت کە ئەو پێشتر بە هی بێگانە ئاشنا بووبوو. دواتر لە ڕێگای توێژینەوە ئاشنای ئەو هونەرە کوردییە بووە و ئەو خۆی دەڵێت، دەستم کرد بە گەڕان بە دوای ئەوەی کە باو و باپیران چیان کردووە و چ جۆرە خاڵکوتینێکیان هەبووە. ئەو بابەتە بە شێوەیەکی سروشتی خۆی بۆ من ئاشکرا کرد. ئەو وەک لاوێکی کورد لە ڕێگای خاڵکوتینەوە خۆی گرێداوە بە ناسنامە کوردیەکەی و دەڵێت بۆ من کە بتوانم پراکتیزەکردنی ئەم جۆرە هونەرە بکەم ئەوە بۆ من ڕێگەیەکە بۆ پەیوەستبوون بە ڕەگ و ڕیشەوە. بەردەوامی گەورەترین هۆکارە بۆ ڕزگارکردنی ئەم نەریتە لە لەناوچوونی. دڵنیام لە ئێستادا بە تایبەتی لە ڕێگەی کۆمەڵگەی ڕەوەندی کوردییەوە ئێمە بوژانەوەیەکی ئەم نەریتە دەبینین. ئێستاکە زۆر هونەرمەندی تری خاڵکوت دەستیان کردۆتەوە بە خاڵکوتینی کوردانە. نەریتەکە پێویستی بە پراکتیزەکردنی چالاکانە و هەروەها پاراستنی هەیە. ئەوەش بۆ ئەوەی نەریتەکە کاڵ نەبێتەوە لەو ئاستەی کە ڕۆژانێک هەبووە. لەبەرئەوە پێویستە توێژینەوە و بەڵگەنامە و کاری ئەرشیفی زۆر زیاتر بکرێت. بەڕاستی هیوادارم بە کارەکانم بەشداری لەم هەوڵەدا بکەم. وەک چۆن بەڕاستی باوەڕم بە هێزی مەرەکەبی خاڵکوتین لەسەر پێست هەیە و لەسەر کاغەزیش هەمان بۆچوونم هەیە. هەرچەندە لە کوردستان شوێنێکی تایبەت بە خاڵکوتینی کوردانە نییە، ئەوەی کە هەیە زیاتر نەخشی بێگانە دەکات و بە تاتوو دەناسرێت، بەڵام شوێنێک هەیە لە باکووری کوردستان لە باژێری سوور کە سەر بە ئامەدە یاخود دیاربەکر، لەوێ کیژێک بە ناوی فاتێ تەمێل شوێنێکی تایبەتی کردۆتەوە بۆ خاڵکوتینی کوردانە. ئەم شوێنە نەوەی نوێ سەردانی دەکەن و لەوێ خاڵتینی کوردانە دەکەن وەک بەشێک لە پاراستنی ناسنامەیان. فاتێ لە ڕێگای ئەم پرۆژەیەوە دەیەوێت بەردەوامی بە خاڵتینی کوردانە لە لە ناو نەوەی نوێدا بدات و دەیەوێت ئەم فەرهەنگە لە ڕێگای ئەم پرۆژەیەوە لە ناو کوردا بپارێزێت. فاتێ هەر وەک لە وێنەکاندا دەبینرێت، دەیەوێت لە نەخشەکاندا بەردەوامی بەو فەرهەنگە کوردییە بدات. لە هەمان کاتدا ڕێچکەی خاڵتینەکەش تێکەڵێکە لە ڕێگە نوێکە و دێرینە کوردیەکە. واتە ئەو هێشتا ئەو ڕێچکە نوێیە بەکار ناهێنێت کە ئەمڕۆ لە جیهاندا بۆ خاڵ کوتین بەکاردێنرێت. ئەمڕۆ لاوێکی زۆر لە باکوور ڕوو دەکەنە شوێنەکەی فاتێ لە باژێری سوور بە ئامانجی کوتانی خاڵێکی کوردانە لەسەر لەش و دووپاتکردنەوەی ناسنامەی کوردبوونیان لە ڕێگەی هونەرێکی دێرینی کوردیەوە. ئەم هونەرە بۆ لاوانی باکوور جێی بایەخە بە تایبەت کە دەوڵەتی تورکیا بە هەموو شێوەیەک لە هەوڵی ئەوەدایە کە ناسنامەی کوردی بسڕێتەوە. هەر لەبەر ئەوەیە کە ئەمە بۆتە مایەی سەرنجی نەوەیەکی نوێی کورد لە باکوور. بینینی هەردوو خانمان فاتێ و ئێلو لە باکوور و لە ئەوروپادا. هیوایەکە بۆ زیندووکردنەوە و هێشتنەوەی ئەو فەرهەنگە کوردییە و دەشێت هاندەر بێت بۆ زیندووکردنەوەی لە بەشەکانی تری کوردستاندا، بەتایبەت لە ڕۆژهەڵات کە بایەخی تایبەت بە فەرهەنگ دەدەن. فەرهەنگی کوردی فەرهەنگێکی دەوڵەمەنە، هەر لەبەرئەوە کاتێک دەست بۆ هەر بەشێکی ئەم فەرهەنگە دەبەین، جیهانێکی فراوان خۆی دەکاتەوە. خاوتینی کوردانە بەشێکە لە فەرهەنگی کوردی و لە ناو نەخشەکانی و جیهانەکەیدا ڕابردوو خۆی حەشار داوە. سەرەڕای ئەوەی کە هونەری خاڵتینی کوردانە ڕوو لە کاڵبوونەوە دەکات و شوێنی تایبەت بە خاڵتینی کوردانە دەگمەنە، بەڵام چەند هەوڵێک لەملاولا هەیە لە کوردستان و لە دەرەوەی کوردستان بە ئامانجی پاراستنی ئەم فەرهەنگە. ئەم هەوڵانە زۆربەیان لە باکوری کوردستاندان و ئێلو و فاتێ نموونەی ئەو هەوڵانەن کە ئەیانەوێ بەردەوامی بەم فەرهەنگە کوردییە بدەن و لە نەمان بیپارێزن، بەو هیوایەی کە بەشەکانی تری کوردستانیش چاو لەمان بکەن. بەرنامەی خۆناسین لە هەوڵی ئەوەدایە کە فەرهەنگ و مێژووی کورد بە خۆمان و نەوەکانمان بناسێنێت. ئەمڕۆ ئەم بەرنامەیە تایبەت بوو بە خاڵکوتینی کوردانە. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.